یانەی سەید سادق لە دووەم یاری خۆیدا لە کێبڕکەکانی خولی پلەیەکی کوردستان لە کۆمەڵەی دووەم لە ئەنجامێکی چاوەڕوان نەکراودا لە یاریگای خۆی لە بەردەم هاندەرە زۆرەکەیدا بە گۆڵێکی بێبەرامبەر بەیانەی دەربەندیخان دۆڕا. گێمی یەکەمی یاریەکە یانەی سەید سادق بە شێوەیەکی بەهێزتر دەبینرا پاڵپشت بە یاریگا و هاندەرانی. یاریزانانی سەید سادقی چەندین هێرشی مەترسیداریان کردە سەر گۆڵی یانەی میوان، بەڵام بێ ئاکام بوو. ئەو گێمەش بەبێ گۆڵ کۆتایی هات. لە کەشێکی باراناویدا گێمی دووەمی یاریەکە دەستی پێکردەوە و توند و تیژی زیاتر دەمیرا لەلایەن یاریزانانی هەردوویانەوە. ئەمەش ناوبژیوانی ناچار کرد چەندین کارتێکی زەرد بەڕووی یاریزانانی هەردوو لا بەرز بکاتەوە. دوای چەندین هەوڵی یاریزانانی سەید سادق بۆ یەکلاییکردنەوەی یاریەکە لە بەرژەوەندی خۆیان و ئاشتکردنەوەی هاندەرانیان بەهۆی دۆڕانەکەیان بەرامبەر پێشمەرگەی سلێمانی. بەڵام سەرجەم بۆ چوونەکان پێچەوانە بوونەوە لە هێرشێکی هەڵگەڕاوەدا یانەی دەربەندیخان لە پێنج خولەکی زیادکراودا لەلایەن عیماد محەممەدەوە لە خولەکی 93 گۆڵی سەرکەوتنی دەربەندیخانی تۆمار کردو. ئەمەش تووڕەی هاندەرانی یانەی سەید سادقی لێکەوتەوە و ناچار ناوبژیوان بۆ ماوەیەک یاریەکەی ڕاگرد و دواتر لەلایەن هێزە ئەمنیەکانەوە کۆنتڕۆڵی ڕەوشەکە کرا. ئێمە وەکیانی دەربەندیخان ڕماگریان یاریگای سێسایە بەرامبەر و هەندەرە خۆشەویستانە توانای مەسەرکردن بەدەست بێنین بەسەر یانەی سێسایەکە یوا سەرکردیان بۆ دەخواست. دڵخۆشم لە ڕادە بە دەرە چونکە ئێمە یەکەم یاریمانە و توانی مەسەرکردن بەدەست بێن لە دەرەوە یاریە خۆمان بەسێخە. وڵا بەڵێن ئێمە بێدەین ئینشەڵڵا پشت بەخۆی گەورە ئێمە بۆ نایە سەرەکەوت. ئێمە تومەحمان ماوە چکە دیاریمان ماوە توانین لەو دیاریە ئەنجامە دەست بین. ئێمە لەم گروپەیەکی بدابەزێت و ئێمە شەڕیەواکەین کە بەتوندی پێشبڕکێ بکەین لە خولەکە بەڕاستی و یاریەکان کۆتایی نهاتوە. ئەمە دووەم یاری یان ئێمە دیاریمان ماوە بۆ توانین ئەمەڵ لە یاریەکانی ترا بکەین. ئێمە چەند هەڵێکمان بۆ ڕەخسا گۆڵمان تۆمار نەکرد. ئاسی یاریەکە من زۆر ڕازیم لە ئاسی یارزانەکان زۆر باش بوون، بەڵام ئیتر بینی یاریەکە وای لێ هاو. هەر بەهۆی خراپی ئەنجامەکەوە هەندەرانی یانەی سەید سادق داوای دەست بەجێ دوورخستنەوەی ڕاهێنەرەکەیان دەکەن و هەر بۆ ئەو مەبەستەش سەرۆکی یانەکە دڵنیایی بە هاندەراندا کە هەر لە کۆبوونەوەی ئایندەدا بڕیار لەسەر داهاتوو ڕاهێنەرەکەیان دەدەن. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام سەید سادق.